کەس بێ هەڵە نییە، کەسیش لە کەس بەرزتر نییە. ئەخلاق پەیوەندی بە دینەوە نییە، ئەخلاق شەخسیەتە. هەیە بێدینە بەس بە ئەخلاقە، هەشە موسڵمانە و بە ئەخلاقە. حجاب بە ئەخلاقمان هەیە و سفور بە ئەخلاقشمان هەیە. هەی ئەچێتە مزگەوت و هەشە ئارەخۆرە، هەردوو پیشیان بە ئەخلاق و بەڕەوشتن. ئێمە بۆمان نییە لێپرسینەوە لە کەس بکەین، بەڵام نسیحەت جیایە. بۆیە کەویستە نسیحەت یەکێ بکەی، خۆتت لێ نەبێ بە مەلایکەت، ئەویش بە ئەبلیس بزانی. خاسەتەن نزیک ڕەمەزان، بەس گوێم لەم قسانە ئەبێ. تۆ سفووری بۆ لە ڕەمەزان حیجابەکەی، بۆ بە ڕۆژ و ئەبی خۆ قبول نابێ. یان تۆ ئەخۆیتەوە ڕەمەزانی چی یەک تاعاتت قبول نییە. نەک ئەمە، بیستوومە ئەڵێن لە مل من تۆ نوێژ و ڕۆژ و مەگرە، هیچت قبول نییە. یان ئەڵە دڵچیت بە خۆت خۆشە دوای ڕەمەزان دەسەکەی تۆ گوناهەکان پێشترت. ئەمە عەلەساس هات و نسیحەتمانی کرد. ئێکاکە بۆ یانی چ قازانجێکەکەی خەڵک سارد بکەیتەوە لە دین. ئێدەبێڵە هیچ نەبێت تۆزێ خوا بناسین لە مانگا. وەڵاهی گەنج هەیە هەر لەبەر ئەم قسانە ڕقیان لە مزگەوتیشە، چونکە لە زیاتی نسیحەت بەس سەرزانشت ئەکرێن. ئێ ئەوانش ئەڵێن مادام وایە بۆ خۆم هیلاک بکەم، خۆ هەر جەهەنەمیم، دەی گوناهیان بە ملتان. کاکە واز بێنن بۆ خاطر خوا، نسیحەت و سوکایەتی جیا بکەنەوە لە یەکتر. بزانە کەس نییە لە ئێمە گەیشت بێتە تەمەن 18 ساڵی حرام و حەڵاڵ و فەرز و سنوور و یاساکان ئیسلام نەزانێت. ئیسلام ڕاستە و یاساکانی نەگۆڕە، بەڵام خۆ عەقڵی پێمان داوە، ئازادی کردوین. ئەڵێ ئەمە یاسای منە، ئەمە سنوورمە. ئیتر تۆ ئازادی چۆن ئەژیت؟ بەڵام لێپرسینەوەت لەسەر ئاگادار بە، و هەر یەک لە ئێمە بە شێوەیەک لە دین ئەڕوانێت. بڕواژ ناکەم کەسێک هەبێ بڵێ من هیچ هەڵەیەکم نییە و خوا چی وتووە کردوومە و چی حرام کردووە نەم کردووە. کەوایە گەر مەبەستە نسیحەتکردن یەکێ بوو، پێی بڵێ هەر چاکێکت لە دەست دێ بیکە، بڵێ لای خوا بزر نابێ، خۆشت بیرت بچێ خوا بۆ تی نووسیوە. بڵێ مانگ ڕەمەزان زۆر پیرۆزە لای خوا، تۆ کە نوێژ و ڕۆژ و ئەگری یان ئەبیتە حیجاب، ئەوە ڕێزت لە خۆت و خوای خۆت کرد و ئەم فەرزە ئەکەی دڵنیام خوا پاداش دەداتەوە. خوا زۆر لێبوردێ، ئینشاڵا خوا بەم هۆیە و لێت ئەبوورێت. خۆ بەهەشت هەر بەویستی خوایە، تۆش بەندیەکی و کەسیش بێگوناه نییە. تا ئەتوانی بەردەوام بە لەسەری لە کۆتایە، تەنها خوا بڕیار بەهەشت و جەهەنەم ئەدات، بۆیە ئەوەی لە دەستت هات بیکە لە پێناو خوا.